پێکەوە دەگواستەوە، وێنەکانی نیشان دەدا، بە جارێک خەڵکی لە خۆی کۆکردەوە و ناونرا تەلەفزیۆن و 21 ی تشرینی دووەمی هەموو ساڵێکیش وەک ڕۆژە جیهانیەکەی دیاری کرا. لە کۆتا مانگی ساڵی 1928 یەکەم دەزگای پەخشی تەلەفزیۆن لەلایەن جۆن بێردوی داهێنەری سکۆتلەندی نمایش کرا، بەڵام لە ساتی نمایشکردنیەوە تا کاتی چوونە بازاڕ دە ساڵی خایاند، کاتێک لە ساڵی 1938 لەلایەن کۆمپانیاکانەوە تەلەفزیۆن لەنێو بازاڕەکان بڵاوەی پێکرا. دواتر یەکەم ئامێری تەلەفزیۆن دروست کرا کە بە ڕیمۆت کار بکات بە ناوی تێلیزوم، لەبەرئەوەی بۆ گۆڕینی کەناڵەکان بەکار نەدەهێنرا. یەکەم ڕیمۆت کۆنتڕۆڵیش کە هەموو کارێکی دەکرد لەلایەن کۆمپانیای زێنیس لە ساڵی 1955 بەرهەم هێنرا. تەلەفزیۆن بەردەوام ڕۆڵ و بایەخ و گرنگی تایبەتی خۆی هەبووە. ڕۆڵ و گرنگیەکەشی وای کردووە کە داهێنانی تێدا بکرێت و لە ئێستادا زیاتر لە هەزار جۆر تەلەفزیۆن بە قەبارە و تایبەتمەندی جیاواز هەیە. لەگەڵ داهێنانی تەلەفزیۆن چین و توێژە جیاوازەکان دەستیان کرد بە دانانی کەناڵی تەلەفزیۆنی تا لەو ڕێگەیەوە پەیام و سەرنج و دید و تێڕوانینەکانیان بە هاوڵاتیان بگەیەنن بە جۆرێک تەنها لە ئەمریکا نزیکەی 100 کەناڵ کرایەوە و یەکەم بەرنامەش لە ساڵی 1928 بە ناوی پەیامی شاژنەوە پێشکەش کرا. هەر لەبەر ڕۆڵ و گرنگیەکەی لە مانگی کانوونی دووەمی ساڵی 1996 ئەنجومەنی گشتی نەتەوە یەکگرتووەکان ڕۆژی 21 ی تشرینی دووەمی بە ڕۆژی جیهانی تەلەفزیۆن دیاری کرد. لە ناوەڕاستی ساڵانی پەنجاکانی سەدەی بیستەم وڵاتانی عەرەبی کەناڵی تەلەفزیۆنیان دامەزراند، عێراقیش یەکەم وڵاتی عەرەبە کە بوو بە خاوەنی تەلەفزیۆن کاتێک لە سەردەمی پاشایی لە بەغدای پایتەخت لە ساڵی 1956 یەکەم کەناڵی تەلەفزیۆن لە عێراق دەستی بە پەخش کرد. ئەم کەناڵە لە یەکەمینەکانی خۆرهەڵاتی ناوەڕاستیشە. دواتریش حەوت مانگ دوای کەناڵی تەلەفزیۆنی بەغدا و لە کۆتایی ساڵی 1956 تەلەفزیۆنی جەزائیر وەک دووەم کەناڵی عەرەبی کرایەوە. کوردیش گرنگی زۆری بە کەناڵی تەلەفزیۆنی داوە. حکومەتەکانی عێراق و ئێران و دواتریش تورکیا کەناڵی کوردیان بە زمانی کوردی بۆ کوردەکانی خۆیان کردووەتەوە. بەڵام ئەم کەناڵانە لە ژێر هەژموونی ڕژێمە دەسەڵاتدارەکانی ئەو وڵاتانەدا بووە. ساڵی 1967 یش تەلەفزیۆنی کەرکوک وەکو یەکەم کەناڵی تەلەفزیۆنی کورد دەستی بە پەخش کرد. بەم شێوەیە تەلەفزیۆن وەک یەکێک لە گرنگترین هۆکارەکانی ڕاگەیاندن هاتە ناو مێژووی میدیای کوردییەوە. ساڵی 1995 یش یەکەمین کەناڵی ئاسمانی کوردی لە هەندەران کەناڵی مەد تیڤی بوو کە لەلایەن پارتی کرێکارانی کوردستان ناسراو بە پەکەکە دامەزرێندرا و یەکەمین کەناڵی ئاسمانی کوردییە لە هەندەران. لە دوای ڕاپەڕینیش لە باشووری کوردستان دەیان کەناڵی تەلەفزیۆنی کرانەوە و سەتەلایتی کوردستان لە حەڤەی کانوونی دووەمی ساڵی 1999 دەستی بە پەخش کرد و یەکەمین کەناڵی ئاسمانی کوردییە لە باشووری کوردستان. کەناڵی ئاسمانی پەیامیش خاوەنی مێژووی یەکەمینە لە ڕیزی کەناڵە ئاسمانەکانی باشووری کوردستان کاتێک لە یەکی کانوونی یەکەمی ساڵی 2008 وەک یەکەمین کەناڵی ئاسمانی ئیسلامی کوردی لە سلێمانی کرایەوە و لە سەرەتای مانگی داهاتووش یانزە ساڵ بەسەر یەکەمین پەخشیدا تێدەپەڕێت کە جیا لەوەی یەکەمین کەناڵی ئاسمانی ئیسلامی کوردییە و گرنگی تەواوی بە بابەتە ئاینیەکان و پاراستنی شیرازەی کۆمەڵگای کوردەواری داوە، هاوکات پارێزەری دروشمی ڕاستی و ڕاشکاوی بووە و مینبەری گواستنەوەی خەم و ئێش و ژان و داوا ڕەواکانی هاوڵاتیان بووە، بەردەوامیش لە بەرەی گەلدا ماوەتەوە و هیچ هەڕەشە و گوڕەشەیەک نەیتوانیوە لە پەیامەکانی دووری بخاتەوە. ئەمەش کەناڵی ئاسمانی پەیامی کردووە بە یەکێک لە کەناڵە ویستراوەکانی باشووری کوردستان. بەپێی ئامارەکانی وەزارەتی ڕۆشنبیری لە هەرێمی کوردستاندا زیاتر لە 300 کەناڵی کوردی و بیانی ئۆفیسیان هەیە و 122 دانەیان کەناڵی ناوخۆیی باشووری کوردستانن.